یەکەم هەنگاوگاتی نەژوودەوە جۆرێک لە خەمباری هەم بەدەموچاوی کارمەندەکانتەوە هەم خۆشتەوە دەبینرێت. ئەم غەریبیە چییە بۆ بجێهێشتنی ئێرە دروست دەبێت لای جەنابت؟ خۆی لە ڕاستیان هەستێکی زۆر زۆر تایبەتە. ئینسان پێنج ساڵ لەگەڵ ئیشێک، لەگەڵ گروپێک، لە خەڵک، لەگەڵ ئەزیزانێک بەڕێوەبەر بەرپرس کارمەندان کە کارەکە جۆرە ئولفەت و ڕێز و خۆشەویستیەک دروستە بێت لە چوارچێوە یاسا و ڕێنمایی و موەسەسەکانیشان تەبان بە مراعاتی ئەوەشەوە ئاسان نییە دەست لێ هەڵگرتنی. یعنی هەستێکی خۆشە نایەتێ و هەستێکی زۆر زۆر ناخۆشە کە تۆ پردێکی دۆستایەتیت لەگەڵ خەڵکێکی زۆر باش دروست کردووە لە یەک تێگەیشتنێک بە یەکەوە کارکردنێک وەکو خێزانێکت لێت. بۆیە ئەگەر چێمە دابڕانەکە با بڵین دابڕانی کاری دامەزراوەیە ئەگەر نام ئەزیزانە هەر بە ئەزیز و خۆشەوی زەمێنێتەوە لامان و ئەرکی برایەتی لەگەڵ یانان جێبەجێەکەین هەموویان بەبێ جیاوازی. بەڵام دابڕانەکە دابڕانی کار و دامزراوەیە. ئەو سائیتر من هەموو ڕۆژە سەعات هەشت و هەشت و نیو لێرە نابم تا سەعات دوو سێ و ئەوسا من وەکو ئێستا چۆن لەسەر شانمە ناچمە ماڵەکانی مناڵان بە ساڵات چۆن ژنانی داڵدەدرا و پەککەوتە پەیمانگەکانی خان پێداستی تایبە دەوانە چکە ئەو لە چوارچێوەی کاری وەزیفە. مامۆسافن شتێکی برخسمەوە مامۆسافن بسم لە بەردەم دەرگاکەوە کە هاتین ژوورەوە تابلۆی کارواسرا بوو نووسرا بوو ئەم شوێنە تایبەتە بە ئۆتۆمبیلی خان پێداستی تایبەت واتە لەم بڕێبەرەتیەوە ئەم شوێنەش جیاکراوە دەمە چۆنەمە خۆی لە ڕاستیاوە یەکێک لەو شتانەیە کە من زۆر زۆر خۆشحاڵمەکە ئەویش ئەو وردەکاریانەی پەیوەندیان بە خان پێداستی تایبەتەوە هەیە کە ژیان و ژینگە گونجا و شایستە بێ بۆ هاوڵاتی خان پێداستی تایبەت. ئەو جێبەجێکردنی یاسا و ڕێنماییە مەفرۆزای لە هەموو دامەزراوێکی حکومی ئەوە هەبێت لە هەموو پارکێک، لە هەموو باغچێک، لە هەموو چێشتخانەیەک، لە هەموو هۆتێلێک، لە هەموو شوێنێکی گشتی شەقامەکان شۆستەکان هەموویان ڕەچاوی تایبەتمەندێتی خان پێداستی تایبەتیان تیا بکرێت. بەداخەوە وەکو پێویست نەبووە پێشتر. ئێمە لە سێ ساڵی ڕابردوە بەڕاستی ئەتوانم بڵێم وەکو شۆڕشێک وا بووە لە بواری هوشیاری بەرامبەر بە خان پێداستی تایبەت و مافەکانی. یەک لەو شتانە ئەوەیە ڕاستە شتێکی سادەیە تۆ لە بەدەم فەرمانگەکەی خۆتە کە هەر خۆی شوێنمان زۆر خراپە ئێمە ناو جەرگەی بازاڕین و ئەوانە شوێنەکەمان زۆر خراپە بەڵام تۆ یەک ئۆتۆمبیلی تایبەت یەک شوێنی ئۆتۆمبیل تایبەتەکەی بە ئۆتۆمبیلی خان پێداستی تایبەت مانای وایە تۆ هەستەکەی بە ئەرکەکانت بەرامبەر بە خان پێداستی تایبەت و بۆی هەر هاوڵاتی خان پێداستی تایبەت خۆی شۆفێر بێیان کەسێکی شۆفێر بێ بۆ ئیشێک هاتە فەرمانگەکەی ئێمە یا فەرمانگەکەی تەنیشتمان تۆڕی پاراستنی کۆمەڵایەتی سلێمانی کە چاودێری کەمەندامانەکە کە ئیشی کەمەندامان و خان پێداستی تایبەت ڕاپەڕێنێ لەوێ ئۆتۆمبیلەکەی ڕاگرێ بێخەم نەگەڕێ بە دوای گەراج و شوێنێکا و نەزانێت چی بکە یا بیباتە گەراجێک پارە بدا. ئەمە یعنی سادەترین مافە ئەبێ لە هەموو شوێنەکانە ئەمە هەبێ. بە خۆشحاڵیەوە ئێمە لەم بوارە کاری زۆر زۆر باشمان کردووە لەگەڵ بەشی ئەندازیاری ڕێبەری تایبەتمەندیە ئەندازیاریەکانی خان پێداستی تایبەتمان دەرکرد کە ئەمە یەک ساڵی ویست بەڕاستی بە پێی ستاندارە جیهانیەکان بۆ مافی خان پێداستی تایبەت بۆ ڕەچاوکردنی تایبەتمەندیەکانیان لە بینا لە شوێنە گشتیەکان لە شۆست و شەقام مەلەوانگە چێشتخانە هەموو ئەوانە ئێمە ئەوە لەگەڵ هەموو بەڕێوەبەراتی گشتەکان و بەڕێوەبەرەتەکان و پارێزگار و قایمقامی تۆنجومانی پارێزگا گشتاندنمان پێکردووە هەموو فەرمانگێک ئێستا لە سلێمانی لەبەردەستیایەتی کە هەر پرۆژەیەک دروست کرا ئەبێت ئەو تایبەتمەندیانە ڕەچاو بکا و بۆ ئەوانەی ڕابردوش ئەبێ بە پێی توانە هەوڵدەین ڕەچاو بکرێت. ئینجا ئێمە تەنانەت لە مزگەوتەکانیشە چونکە ئەگەر خەڵکانێک نەبێ بە دوای مافی خان پێداستی تایبەتەوە بێ خەڵکێکی زۆر ئاگادار نییە لە مافەکانیان. یعنی ئێمە کاتێکە چینە مزگەوتێکە و تەماشاکەین سێ قادرمەیە ڕامپایتیانە دەرگاکان گونجاو نین ئارزەکە خلیسکە مەسەن دبلیوسیەکان گونجاو نین تەوالێتەکان بۆ خان پێداستی تایبەت ئەمانە هەر هەمووی تایبەتمەندێتین. ئێستا بە خۆشحاڵیەوە بەڕێوەبەرەتی گشتی ئەوقاف کاتێک مزگەوتێک دروستەکرێت نەخشەکەی نێرێ بۆ لای ئێمە. ئێمە لێرە ئەندازیارەکانمان پەسەندیەکانی جایی نێردەوە بۆی ئینسانی هاوڵاتی خان پێداستی تایبەت هەست بەوە بکات لە وڵاتەکەی خۆی ڕێز لێگیراوە و حسابی بۆ بکرێت.